شێعرەکان خوێنمەوە هەموو شێعرێک فەرهەنگۆکێکی خۆی لەگەڵە، چونکە هەندێک وشەی تایە پێ ئەچێ لای خوێنەر نائاشنا بێت یا بە مانایەکی دیکە بیستی بێت، بەڵام ئەوەی مەزمونە لەو دەقەیە ئەو معنایە بەخشێکە من لە فەرهەنگۆکە لە ئاینی شێعرەکە ئاماژەم کرد. ژێوانم من لە فیراقی معشوقەکەم بۆ هەتایە، ڕووباری سووتانم بۆوی تاکو فەنا کۆتا نایە، معشوقی من لە نێو جوملەی عاشقانە ناوازەیە، بە تەنیا خانەی خەمانی ئەم هەموو ئاوڕازەیە، ئەو نیهانی ناڵەم وەک نەی بە پەنهانی تەمەن نادا، بەبێ بزەی لێوانی ئەو هەموو عمری خۆم بەبادا، ئیدی وڵگەی عمری سیام سەوزە بەداری ژینەوە، چون مامزی بزێوی دڵ پڕ ئیشوە بە ئەوینەوە. زاهد دەروون کەیلە یا بسکی تۆ وا شێواندی ماڵی شێعرم، لە دووری دابێمەی لە دڵ خانەی خەراباتە عمرم، لە سای بەیانی سینەتە وەک زاهید دێمە خانەقات، دەچمە زیکرەوە بۆ ئەبەد دەماڵم خاڵی سەرگۆنات، دەسا ڕەحمێ بە حاڵم کە نەفت و دەردەدار منم، بدە دەرمانی ئەمدایم بێنەوا و گرفتار منم، بوومە گەدای بەردیوانت گەداش زایندەی خودایە، سەرگەردانیم بۆ دیدارت تا فەنابووم دوایی نایە. نوقڵی لێو بە خەمزە بێرە لام قوربان، با تێر نیگای چاوانت بکەم، وەکو پەتیارەی سارای دڵ هانا بۆ دوو بەیانت بەم، لە لەحزەی یەکەم دیدارە وەکو ماهی تەواو وابووی، لە نوقڵی لێوتەوە باران ڕێیەوە شۆلەی چرابووی، ئاوەی سارای سینەتم دی ئاونگی شەوی دەچۆڕا، دڵم ئاتەشگای ئەوینە شەیدا نەبوو بوو لە قۆڕا، وەرەو جارێ بە پەنهانی بۆ ئاوازت بم کە بەنەی نەکەی گەواڵی ئەوینم لە ڕووتەندا بە هەدەردەی. نیشتیمان لەوەتەی فام لە هەزر ماگەڵاڵە بوو، تۆم خۆشەوێ هەرچی دەرد و بەڵای ژینە کە بۆ تۆ دێ لە من کەوێ، دەیان هەلم هاتنە پێش تا ژینی نێ بنیاد بنێم، هەموویم نانە زبڵدان جێگیر نەبوو مەقام و جێم، تانوپۆیم بەخشی بە تۆ ژیانی پڕ جوانی و گەنجیم، خۆمدایە بەر زریانی توش پڕ ئازاری کولەمەرجیم، باوراز و بەنشێوە ڕۆژم لە شەو شەوم لە ڕۆژی گرێدا، بۆ ئازادی بۆ یەکسانی لەسەر دڵی نیشتیمانی بێکرێدا، داخم ناچێ بست بە بستی هەڵاش دەکرێ بە ئاشکرا، هەم خەبات و هەم شۆڕشمان وەکو دەوەن بە ئاشکرا، جارێ سەفەوی عوسمانلی جارێ ڕێوی شاخ و داخم، ڕۆحت شەڵالی خوێن دەکەن دەیپروێنن گۆڵی باخم، بوونە خۆرە بۆ ڕۆحی تۆ گیرفان پڕ و مێشک بەتاڵ، پاراستنی شکۆی ناوت لایەن بووە خەون و خەیاڵ، سەدان ساڵە برینی تۆ ساڕێژ نابێ نیشتیمان،
هەروەکو کەوت دەژین دەمرن وەکو تۆ مارگەی مێژومان هەتاکو تین لە دەمار و جەستەما بێت تۆ خۆشەوێ هەرچی دەرد و بەڵای ژینە کە بۆ تۆ دێ لە من کوێ غەزەل ساقی تێکە لەو شەرابە با لێ ڕێژ بێ لە لێوان لێوان لە دوای لێوان بێنە لەو تامەیوان لە لێوان ڕەنگی لێوان ئاڵی کاڵ بێ با تەڕی کەم بە کاڵی لێوانی تۆ لێوان ڕێژە و لێوانی منیش خاڵی بێنە لێوان با مەستم کە تا کازیوەی دەمبەیان لۆمەم مەکە تا ئەبەد من بێمە نێو لێو بەیان تەواوی دنیا لۆمەم کەن لە مەستی لێوت لا نادەم لە مەرگی ژاتامەزرۆی تۆم باڵا نەمامی دەمبادەم شەرابی ئاڵی لێوی تۆ بە شەرابی جەننەت نادەم بەتاڵ جامی ئومێدم دەباش و شێی لێوت بادەم وەرە ساقی بێنە بادە با لێوان بێ لە شەراب دەبا ئیدی خوڕەی نەیە نا بسووتێ چونکە باب لێوی بادە و لێوی ساقی مەستم بکەن تا بەیان چون سەهەندا هاتو چۆن بێ لە نێوان لێو بەیان لێوبەباری لێوی ئاڵ و لێوی بادەم بێنە لام غەمزەدەی جوتە لێوانم نازاری شیرین کەلام ماچێ لە لێوی شەرابی ئەتوانە بۆ برینی دڵ پەروانە ئاسا دەسووتێم بە نووری ساقی سوورە گوڵ لێوانم شانەی هەنجوین و مەمانت سێوی خودایی بۆیان هەر ناڵە ناڵمە بەوێنی ناڵی جودایی بەس یا بەردەوام شاعریشکە بخوێنەوە مامۆستا زۆر بەتانێت خەمستان ئەوەن سەوداسەر و خەمگین خاکی شەقاری پێرارم دەستە و ئەژنۆ بۆ وەرینی کونچەی گوڵت پرسەدارم من جیرۆدەی چاوی خۆم و لێوبەباری خەمی تۆم بە ڕۆژ لەبەر لێزمەی خەما و شەوانەش بە خەم بێدارم چون لانەواز بێ ئومێد و چون درەختی بێگەڵام ئاسمانێکی بێساماڵ و زەوی شەقاری بەیارم بە خەم ماڵای کردتەمەنم خەمستانە ئێسک و مۆخ لە پەراوێزی ژین دەژیم بە ڕۆح دەوەنی بێدارم من خەمزەدەی تەمەنێکم زۆرینەی وەک من دەژین لە کوخی ژین بە بێچرا و بێحەواس و بێشارم حەزم وا بوو بم بە گوڵی نێو ئینجانی عەشقی تۆ داخم ناچێ لێوبەبار و بێگوڵزارم خودم خارم یەک شێعری تر خوێنمەوە بۆ مەحوێن نووسیوە ئەگەر بۆم نەبێ گەوهەری شێعر بۆ مەحوی مەزن بە قەڵەم ناکرێ وەسفی شێعری تۆ مەگەر خوداوەند بێتە پەناگام هێزی ئەوین و شەی ناوازە نائەنە ژێربار دەی بگە فریام تۆ لە گەوهەر و مەرجانی دەریا ملوانکەی شێعرت دەهۆنیتەوە من بێخەبەرم لەو گەنجینەیە وەختەوا ڕۆحم سوێ دەبێتەوە بەم ئەزمونەوە لە پێشبڕکێدام بگەمە ئاستی کەڵی شێعری تۆ بانگەشەلێ ڕێتەواو نابێ بکەوم هەستم بڕۆم سەر لە نۆ تۆ پاشای شێعر و عەشقی بێکۆتا منیش بە تەمای دواتانی ژینم شەرابی شێعرت وا مەستم دەکا لە خەڵوەتیشا عەشقی گرینم
زۆر سپاس.